بهريمی کوردستان سمانگانە بری 600 میلیون دلار پێویستە بۆ ئەوەی موچەی پێ بدرێت 600 میلیون دلار پێویستە مانگی دووەم 600 میلیون 488 میلیون دلاری نەوت بوو ئەتە نزیکەی لە 181 دەبوو ئەوە کە دیکەی کە 112 میلیون دلارە بەداهاتی ناوخۆ بدرێت 48 میلیون دلاری سلێمانی بیدا 64 میلیون دلاری هەولێر و دۆک بیدەن 43 بە 57 تەکە ئێستا بەشێکی سلێمانی تاوەکو ئێستا موچەی مانگی دووی وەرنەگرتووە ڕەبتی بە ئەو 48 میلیون دلارەوە هەیە ئەمە یەکەم دووەم سەبارەت بە موچەی مانگی سێ بۆ موچەی مانگی سێش دیسانەوە 600 میلیون دلار پێویستە مانگی سێ بەراورد بە مانگی دوو لەبەرەوەی نرخی نەوت لە 97 دلارەوە بووە بە 113 دلار ئەگەر لە هەر بەرمیلێکیش خۆی 97 بوو بێ بە 113 16 دلار زیادی کردووە بەڵام گریم هەن هەر شەش زیادی کردبێ ئەکاتە نزیکەی 550 میلیۆن دلار واتە 550 میلیۆن دلار داهاتی نەوتە ئەمێنێتەوە 50 میلیۆن دلار تەواوکاری لە بەغداوە 200 ملیارەکە هاتووە و تا ئێستا ئەو 200 ملیاری کە دوجار هات لە بەغدا تا ئێستا دینارێکی لێ سرف نەکراوە تاهەن قسەی سلێمانیش ڕۆشتووە بە سرف نەکراوە کەواتە بە داهاتی نەوت و ناوخۆ 127 ملیار دیناری زیاترە لە پارەی پێویست بۆ موچە عفو بە داهاتی نەوت و پارەکەی بەغدا جگەل لە داهاتی ناوخۆ جگەل لە داهاتی ناوخۆ 127 ملیاری پێویستە بۆیە من بەردەوام لە دوێنێ و پێریا ئەمووت پارەی پێویست لەبەردەسایە ئێستا دە ڕۆژە ئەمڕۆ ئەگەر من ڕۆ حسێ بکەین دە ڕۆژە پارەی پێویست لەبەردەمایە ئەوان خستیانە هەفتەی ئایندە بەمەش دواکەوتنی موچە بەناڕەوە 16 ڕۆژ دوا ئەکەوێ سەبارەت بۆی بووە بەشناکرێ من دوو تەفسیرم هەیە بۆ ئەمە دوو تەفسیر هەیە بۆ ئەمە یەکەمیان ئەوەیە کە تا ئێستا بەشێک لە موچەخۆرانی لە سلێمانی مەعاشی مانگی دویان وەرنەگرتووە ڕەنگە ڕێئەیە بێ بڵێ سێ دوو نەدراوە سێ چۆن بدرێ ئاخر بۆ دوو نادەن لەبەرەوەی ڕەفتی بەو بەشە داهاتەی سلێمانی و هەیە لە خەزێنەی نەوت و لە پارەی بەغدا ئامادەنین ئەو بەشە تەواو بکرێ ئەمە بەشێکی بەشێکی تری درێژی بکەرەوە بۆ یەکشەم دواتر یەکشەمی ئایندە دواتر وردە وردە درێژی کەرەوە و لە ڕەمەزانە تەنیاک موچە دابشکێوتەوە کە بۆ موچە 600 میلیۆن دلار پێویستە باشە 600 میلیۆن دلار پێویستە 488 بۆ مانگی دوو 112کەشە بێت 48 سێمانی بیدا 64 هەولێر و دۆک بیدا ئەمەما بەڵام مانگی سێ بەوەی بەرزبوونەوەی داهات نرخی نەوتەوە داهاتی نەوت بووە بە چەند بووە بە 550 میلیۆن دلار نەقص چەنە 50 میلیۆن دلار لەو لاشەوە تۆ 200 ملیار دیناری بەغدات هەیە ئەگەر دۆلارەکە بکەی بە دینار 127 ملیار دیناری شتەمێنێتەوە ئەم 48 میلیۆن دۆلارەکە ئەبێ ئیدارەی سلێمانی بۆ تەواوکردنی موچە بیدا بۆ موچەی فەرمانبەرانی خۆیەتی 209 میلیۆن دۆلار داهاتی نەوت دراوە بە موچەی فەرمانبەرانی سلێمانی کە لە 143 داهاتی نەوتە بۆ ئەوەی ئەم موچە تەواوکەی چەندی ترتەوێت 48 میلیۆن دۆلار دەوێت ئەم 48 میلیۆن دۆلار هەر بۆ موچەی فەرمانبەران و خانشینانی سنووری سلێمانی ئەبێ لە داهاتی ناوخۆ بدرێ ئەمان ئەڵێن ئەم بڕەپارەیەمان پێکۆ نەکراوەتەوە پێ نییە نییە نەما ئاو گرفتی گەورە هەیە لە ینی سەرکە زۆر جار ئەوانەی یەکێت پارتی ئەڵێن داهاتی سلێمانی گرفتی هەیە ئەوانەی یەکێتیش ئەڵێن پارەی نەوت دارنی هەردووکیان ڕاستەکەن یانی هەردووکیان ڕاستەکەن کێشەی تایە ئەگەر نا پار ساڵمانی دوو 161 ملیار دینار دراوە بە لە داهاتی ناوخۆی سلێمانی دراوە بە موچە باخول ئێستا 70 ملیار نەتوانرێ بترێ بە مانگی سێش یعنی بە داهاتی مانگی سێشر بۆ مانگی دوو سەرفی یعنی معقولە نەدرێ سەرۆکی حکومەت بەرپرسە خۆ کێ بەرپرسە یعنی بەرپرسی یەکەم قەراری دۆسەی نەوت لای کێ لای ئەوە ئەو بەشەی فەرمی پەیوەندی بە نەوتە دابەشی بکە ئەو بەشەی بکە پەیوەند 200 ملیارەکەی بەخایە دابەشی بکە ئەگەر جوزئێ بمێنێتەوە پەیوەندی بە داهاتی سلێمانی وەکو ئێستا ڕوودایانی قۆبی وەکو خۆی بووترێ لە دۆسیە گەورەکانە کە دۆسیەی نەوتە و پارە تەوزیعکردنەکەی و ئەوانەیە بڕیار لای سەرۆکی حکومەتە لە دوو ئیدارەیەکەشا بۆ نمونە ئەو بەشەی سلێمانی کێمەڵێن داهات دیارنی وچی گرفت لای جەماعەتی سلێمانیە پارەی مەشاری هەر ئیدارەیە و لای خۆیەتی پارەی دەرمان هەر ئیدارەیە و لای خۆیەتی پارەی خاشەک هەر ئیدارە و لای خۆیەتی بۆ بەشە دوو ئیدارەیەەکە لەولا کاک باڤڵ و کاقوبات لێی بەرپرسن لێرەش کاک بەسوور لێی بەرپرسە بۆ بابەتە سەرتاسەریەکەش کە عیبارەتە لە نەوت و ئەم بابەتانە سەرۆکی حکوومەت لێی بەرپرسە ئێسەف سەرۆکی حکوومەت ئەتوانێ بەیانی بڕیاردا موچە دابشکرێ کە دابش ناکرێ ینی لای ئەوەی تۆ خۆ چی یانی یعنی من نامەوێت قسەی من نەبچێتە بەرداشی پارتی نەبچێتە بەرداشی یەکێتی ئێمەمانان بەوە ناسراوین کە هەرکێ و حەقی خۆی بۆ تەواوکاریەکەی لای یەکێتی خۆیەتی
مەسەن 48 ملیۆن دۆلارەکە کە مانگی پێشوو پشکی یەکێتی بوو پشکی ئیداری سلێمانی بوو کە نەیاندا ئەوان لێ بەرپرسن چۆن بۆ 209 ملیۆن دۆلارەکە سەرۆکی حکومەت پارەی نەوت کەمە هەمووی نایەتەوە ئەمە ڕاستە بەڵام لە نەتیجە هەمویان ئیتفاقیان کردووە لە ئەنجومەنی وەزیران کە ئەم پارە ئەوە نەگەڕاوەتەوە نەدا بەشکێ ئەوکەی دووەر منتیقی ئیداری خۆی حکومدا یعنی من دایمە وتومە سلێمانی و ئیداری سلێمانی لە دوو لاوە ئابلوقەی خراوەتە سەر ئابلوقەی یەکەم لەلایەن ئەوانەیەوە کە حاکمن لە سلێمانیە بەو قاچاخی و دۆخی سلێمانی و خراپی حکومڕانی و داهات و ئەوانە و خۆشیان لەگەڵ پارتیان ڕێککەوتون لە حکوومەتە هەموو پرۆژەیەکی سلێمانی بەداهاتی سلێمانی بێ هەموو خاشاک بەداهاتی سلێمانی دەربان بەداهاتی سلێمانی هەولێر و دۆکی شووە و تەواوکردنی موچە شەر منتیقێ بەداهاتی خۆی ئێستا کە پێی نادێت تۆ مەسوولی ئەمە دیوی یەکەم دیوی دووەمی کە سەرۆکی حکوومەت و ئەوانە لێ بەرپرسن ئەوەیە باشێ ئەنی چی ئەگەر لە سلێمانی داهاتە بوو پرۆژە هەیە داهاتە بوو دەرمان هەیە داهاتە بوو خاشاک هەیە داهاتە بوو ئەو بەشە تاوکاری موچە هەیە نەبوو بڕۆن کەیفی خۆتانە ئێکەواتە هاوڵاتیەکی سلێمانی هاوڵاتیەکی گەرمیان کە دێ بۆ سلێمانی و جادەکەی وێرانە هاوڵاتیەکی ڕانیە ئێستا دەرمان لە نەخۆشخانەکان نەماوە یەکێک کێشەی سەرەتانی هەیە دەرمانی ناوێکێ قەستەرە و باڵۆنی هەیە دەرمانی دەستناکەوێ ئەگەر حکوومەت بڵێ من حەقم نییە هەموو شتێ با لە داهاتی سلێمانی بێ کەواتە ڕەتی ئەم هاوڵاتی بە حکوومەتەوە چییە؟ ئەم وڵات هەر وەزارەتی دارایشی پێویستنی هەر وەزارەتەکەشی پێویستنی بۆ تۆ خۆ حکوومەت چییە؟ داهاتە و خەرجیە وانە مالی داهات خەرجی تۆ ئەگەر هەر منتیقەیەک هەر ئیدارێک داهاتی خۆی بۆ خۆی بێ یانی هەولێر و دۆک داهاتی خۆیان بۆ خۆیان بۆ مەشارێ و دەرمان و ڕێگاوبان و تاوکاری موچێ خۆیان سلێمانیش داهاتی خۆی بۆ خۆی بێ هەرکێ داهاتیە بوو موچە بدا نەبوو نەیدا هەبوو دەرمان بکرێن نەبوو نەیکا نەوتەکەش بەو فۆرمەی کە دێتەوە لە هاال بانکەوە چێتە ئارتی بانک و دۆلارەکەی کرێ بە دینار و 45 دابەشەکرێتەوە تۆ زیاتی دارای چی ڕۆڵێکی یانی ئەم داهاتی هەولێر و دۆک بەراورد بە سلێمانی زۆر زۆر زیاتر ئەم سنوورە خاڵی سنووری لەگەڵ سێ وڵاتە هەیە سووری و تورکیا و ئێران دەکاتێکا سلێمانی تەنیا خاڵی لەگەڵ ئێران هەیە لەگەڵ ئێرانش هەموو عێراق نزیکەی هەژدە خاڵی سنووری ڕسمی لاوەکی هەیە باشە دوو هەموو کاڵای عێراق کە لە تورکیا و ئەوروپا ئەوانەوە دێبوون بە برایم خەلیلا دێ سێمیان تەنیا لە هەولێرە نزیکەی 14000 کۆمپانیا هەیە لە سلێمانیە 6000 کۆمپانیا هەیە بەشێکشی بێ ئیش داخراونەوە بۆیە یعنی ئەم 43 بە 57 بەڵێ لە سلێمانی قاچاخیەوە هەموو هەموووە ڕاستە و باسمان کردووە بەڵام ئەم 43 بە 57 غەدرە لە خەڵکی سلێمانی ئەکرێت لێرەش مەسەن بۆ نمونەی باشە هەموو ڕۆژە 30000 بەرمیل نەوت لە فیشخابوور و دۆ هیچ گومرگێکیش نادا زەوێ نایابەکانی هەولێر دەهێندەی زەوێ نایابەکانی سلێمانی چەند کەسێکی پێکراوە مەڵتی ملیۆنێر بۆ نمونە پار مانگی دوو داهاتی هەولێر بۆ تەمووی لیموچە 210 ملیارد دینار بووە ئێستا 93 ملیارە ێ باشە ئایا لە هەولێر و ئەوانە هەمووماگێ هەولێر و دۆک 110 ملیارد دینار ئەکر 120 ملیارد دینار ئەکرێ بە مەشار نەخێر بۆیە ئەوە نییە کێشەکەی ئێرە ئەوە بێ بەڵام لێرە هەم داهاتەکە زۆرە هەم جووڵە بازرگانیەکە زۆرترە بە حکمی مووسڵ و بە کۆمەڵی حکووانە کەمتر دەرەکەوێ لە سلێمانی سلێمانی خنکاوە ئێستا هەرچی مەشاری عوەساوە لە سلێمانیە بینی ڕکود و بێبازاڕیەکی زۆرەیە ئەوە تا ئەزە ڕاستی ئێستا لەوانەیە بڵێن بەشێکی کەمی موچە خۆروەری نەگدۆ کە 15 ملیار بەڵام ئەمە لە ڕووی نەفسیەوە کاریگەری گەورەیەەکە بۆیە هەموو ئەمانەت پێتەڵێت کە جووڵە لە سلێمانی و تا ڕادێکی زۆر وەستاوە من بینیمەوەی کاک مەلا بەختیار لەگەر ڕێز ما بۆی بەڵام حیساباتەکانی هەمووی هەڵم داهاتی مەرز پەیوەندی بەوە نییە مەرز لە کاملا زۆرترە ڕاستە مەرز وەکو ڕقم لە سلێمانی زۆرتر یەک دنیا مەرزی لاوەکی و توو لە ڕێوبچووکەیە داهاتی مەرز پەیوەندی بە جووڵەی بازرگانیەوە هەیە پەیوەندی بە قەبارەی ئالوکۆڕی بازرگانیەوە هەیە وەکوتم بەس ئیبراهیم خەلیل بە تەنیا لە هەموو خاڵە سنووریەکانی ئێران جووڵەی بازرگانی تیا زۆرترە چکە هەموو کاڵای تورکیا و ئەوروپا ئەوانە بڕۆ بزانە قەبارەی ئالوگۆڕی عێراق لەگەڵ تورکیا چەندە لەگەڵ ئێرانیشا چەندە لەگەڵ تورکیا زیاتر لەگەڵ تورکیا هەمووی بە برایم خەلیلا دێ لەگەڵ ئێرانە بە هەژدە مەرزادێ نابێ بەرا ئەم بەراوردەبوو شوێ دوو ڕاستە سلێمانی نەوت و غازیە بەڵام دینارێکی نەوت و غازی سلێمانی بۆ سلێمانی نییە چۆن نەوت لە گەرمیانێ نزیکەی 35000 بەرمیلە ئێ هەمووی بە تەنکەرێتەوە کرێتە خورمەڵەوە ئەبرێ غازیش بۆ حکوومەت سند تێداهاتی نییە سێ بەشە غاز بەشێکی کارەبایە کە 440 ملیۆن پێ سێجایە ڕۆژانە 305 ملیۆن
پیسی جای او با بلاش دریاب کار با حکم 65 میلیون پیسی جاش لدان غاز کرده با کار با. باشه که تر LPG غازی مالانه 1100 تن روزانه برهمی باشه. لم 1100 تن دان غاز دعوت یا کمپانیا بسیار 65 دلار. لصاح هفته کمپانیا که بنزیکی 30 دلاریک ادابه معمول کن. لصا سیشی به بازرگانی است که گشته تن زیگی 950000 تنی گرانه زور گرانه. آوا به کنترل که رخ خریده و کمپانی که با خوی فروش و حتی آواشی چی با حکمت نیه. شته کی تریشی قدر کردم پیوته کندنسیت روزانه به موافق زیگی 1600 تنه. ایش حکمت اکریته ول دان غاز تنی با تنی به موافق با 370 دلاره. با تنکر بعد یکی که تا بوری نو تو بای کوالتی نو تکی پی باش که. بای بالای قاچاقیه بالای هیا. من باور دکاری و اساس حذیه که آخر سعی کاملا موادی قاچاق با بوب خود بوا سال باش ما خوا دوین دیسان و بدو داشتونم کردو چی بچنه مثلا مسو پاتری و فافون و آن لیرو آچه با چلوپیان جوره قیه جگر نزیکی دو دفتره هلکو هلکن نزیکی دفتری کو دوره قیه مریش کی باستو پنجاو پیان جوره قیه جبس 19 ورقه 1900 دلار به زبان گشتی الین یعنی او بابتانی زیاتر گوبرگیان لسرو 2000 دلار 20 ورقه و بیت با قاچاق دید مثلا برادر یکم دوین الین ویستو ما جو بینم با گومرگکا بر هو یک بیر رگان پیر نداوا گومرگی جوکا 950000 بوا ریان پیر نداوا پیانو تو وره با تنسیق تنسیق واتا قاچاق بی گومرگ بی فحص بو تاخلکی با 55 ورقه همو امانه راسل بله من هشتا اونیه بلای گومرگی سلیمانی زیادتره لحوله و نوتو غاز و حسابات غلیه ابی وکو خوی باوردکاری و بوتیه که رخنه بو با رقی حزبی که رخنه بو با ململانی حزبی با دلنیایی و شتیه کلک لیرش کیشه هیه دیان گرکی شعبی هیه خدماتی نیه ام با نمی بین ام ویدون با تسجیل که ام هاوینه لحوله را کارساتی که او روده تصور نکی بو بی آوی بو اون دش قیان کرد همو خونیان او بو چون زورتی شقا چون زورتی بفروشه که نزیکی لسا هفته مشتریکانیشی هاولاتی ریمی کردوسانین باشه پش بستن با آوی جیر زوی قولی بیر لحولیر گشتو تا 650 متر بو امانش کیشه که خلق پیوانه بی اولیر کیشه کیانیه راست سلیمانی کیشه گوره های دیاره بیا سروبری اوانه همو هیه بلام ایرش او بهشته نیه که اندیه بر رزوی نایه خوی گرفته که چیه اما کابرا سرطانیتی لبری اوی بیر لعلاجی سرطان کب کیتو دی مناقشه اوی که اگر صدری کی نخوشه که چون بیبچه تجوری عملیات او باشتره بابا پیش اوی مناقشه حساب بانقی بکن اما کیشه پار نقدی که هی یعنی پارکن نبو بوی او فوزاد دروز بوا یعنی پارکه هبیر آسانتره دو صد حساب بانقیش دروز که ای خو نابی پارت هبی بی که ایت حساب بانکی که وبو اوی توزیع ببی ای خو ابینی یعنی او چند روز در روز معاشی خانه نشینی دریش بوا که شکه حساب بانکی که نبو اینو پاره نیه لبانکا و حتی تو ابیت سرطه که شی پاره بانکی که چاز رکی دوهای سیستم زور زور آسانه هر ام عراقی که برادران پیان موه فاشله سیستمی کارتی هی و همونی رابا پنجوی کوهر یک بیه و هر زور زور آسانه شته کی مهم نیه و کو خونه یک پیشکش با خالق بکنه. بس لای اما امه ما و اینا نیست که لای ایران نما، لای ترکیه نما، نیست که نما. یعنی یکم جار تو ابی پارکه حاضر بی، اوجا مناقشه سیستمی توزیع که. اگر پارکش حاضر بی، بدو روش یعنی بسیار روش زور بر ریکوبی کی است؟ بام سیستم فاشلی است که تو آنها معاش داشت کری. پیشتر واکری آوا. بس کی اش که پارکه بود، و اتی به پارکه حل کری، ک پارکه حل بود او کیتر هر زور زور آسانه. دیان باقی جیانی خوی ممنونه بی بی که با یک عقدی بسیط بوی حل بی کارت کارت کریت کارت کو چی لکاشی ریدی دو پار قوی تدر و ار روی تو من و تو مل 2014 و بو ایست 2014 و کات عراق پشکیری می کردوسانی بری هیچ کات یک دو خیداره هنده ایست باش نبو نو هرگیز لو فتر زمانی ها نگشته تا 300 دلار دو جولای بازرگان زور زور باشه هیچ شوکی که داره رو نداوه بعد جور رسوماتش لجاران زیادتر وره گیرید کواته همو آماشکان اون که دوخی داره زور زور باشه اوی که خراپه اوی اداردان و حکمرانی که خراپه